ڕوونە تۆ کێیت. چۆن ئەتوانی بەو شێوەیە لەگەڵ شازادەی هۆیانا بجوڵێیتەوە؟ چی؟ شازادەی هۆیان؟ بەڵێ. دڵنیابە بە مردن نەبێ لێت خۆش نابم. برا گەمژەکەش هەر لەم جۆرە قسانەیە کرد. چی؟ لە براکەت بپرسە کە دامدیۆک کێیە ئەو باش ئەمناسێ. دامدیۆک؟ دامدیۆک؟ من دامدیۆکم. ڕاست ناکەیت. بیستوومە دامدیۆکی شازادەی گۆگریۆ دەمێکە لەناو چووە. کێ ئەو قسە پڕوپووچانەی کردووە پێم بڵێ. ئەوەتا زیندووم و لەبەردەمتام. بڕۆ بە باوکت و برا گەورەکە و بڵێ کە دامدیۆک کێیە. گەمژە! دامدیۆک؟ شازادە، ئەوە خۆیەتی! من پێشتر ئەوم بینیوە، ئەو دامدیۆکە! بەڵێ ئەو دامدیۆکە! ڕاستە کە ئەو ژەنەڕاڵی تارماییە؟ شازادە دڵنیام خۆیەتی! بەڵێ گەورەم، ئەوە شازادە دامدیۆکە! دامدیۆک! دامدیۆک! بەڵێ وایە، من دامدیۆکم، ژەنڕاڵی تارمایی باکوور، دامدیۆک!